یانەی دەربەندیخان لە نێو یاریگای خۆی میوانداری یانەی پێشمەرگەی هەولێری یەکەمی کۆمەڵەکەی کرد. پێش دەستپێکردنی یاری، یاریزانانی هەردوو یانە وەک نیشاندانی هاوخەمی بۆ کەسوکاری قوربانیانی پارێزگای هەڵەبجە، خولەکێک بە بێدەنگی لە نێو یاریگای شەهیدی مەحمودی مامە عەزە ڕاوەستان. لە سەرەتاوە دەربەندیخان باڵادەستتر دەبینرا لە ناو یاریگادا و چەندین هێرشی مەترسیداری کردە سەر گۆڵی میوان، بەڵام یانە شینپۆشەکە نەیتوانی هیچ گۆڵێک تۆمار بکات و گێمی یەکەم بەبێ گۆڵ بۆ هەرلایەک کۆتایی هات. گێمی دووەمی یاری هەردوو یانە بەهێزەوە گەڕانەوە ناو چوارگۆشەی سەوز و دوای چەندین هێرش، میلاد نەجم گۆڵی پێشکەوتنی بۆ یانەی خاوەن یاریگا تۆمارکرد و جۆش و خرۆشی خستە نێو هاندەرە سەرسەختەکەی دەربەندیخان. بەڵام کوڕانی سەلیم بابۆ بەم گۆڵە بێهیوا نەبوون و تا لە رێگەی عەبدوڵڵا سەربەستەوە بە لێدانی سزا گۆڵی بەرامبەربوونی تۆمارکرد و ئەنجامی یارییەکەی بۆ خاڵی سفر گێڕایەوە. لە کۆتا ساتەکانی یارییەکەدا عەبدوڵڵا دووبارە و بە شێوەی چاوەڕوان نەکراو خۆی گەیاندەوە بە گۆڵی خاوەن یاریگا و توانی بۆ جاری دووەم تۆڕی گۆڵی دەربەندیخان بهەژێنێت و یەکەمی ڕیزبەندییەکەی لەگەڵ زاخۆ بۆ خۆیان دەستەبەر بکەن. گۆڵەکە لە وەختێکی باش هات، بردنەوەکەش لە وەختێکی باش هات. تەمەنا دەکەم پێویستمان بە زیاتر ئەوەیە لە پاش ئەم یارییە هێمن بینەوە، چونکە سێ یاری زۆر قورسمان لە پێشمەوە. خوتوە خوتوە ئینشەڵا بۆ بۆ ئامانجەکە بۆ هەدەفەکە تێدەکۆشین، بەڵام دووبارەی دەکەم و دەستخۆشی لە یارزانەکانی دەربەندیخان دەکەم، یاریی جوانیان کرد. بەداخەوە بینینەوە هاندەرە دڵشکاوانە بەو جۆرە مامەڵە ئەکەن توڕە و نیگەران لە یانەکە چونکە یانەکە ئەمساڵ کۆمەڵێک پارەی زۆر و یاریزانی زۆری هێناوەتە یانەکەوە سەرفیاتێکی زۆریە بۆ بەهیوام ئێسش خولەکە کۆتایی پێناتووە بە هیوام بتوانین لە یاری دووەکەوە دەستپێکێکی نوێ بێنە ناو یاریگا و پشت بەخوا بتوانین دڵی هاندەرانمان خۆشکەین و بێنەوە جێی خۆی ئیشاڵا هەموو هەوڵێکی خۆمان ئەخەینە گەڕ. جێی ئاماژە پێکردنە لە ڕووداوێکی نەخوازراودا زانیار حەسەن بەهۆی بەرکەوتنی لەگەڵ گۆڵپارێزی یانەی هەولێر تووشی هەڵگەڕانەوەی زمان بوو، بەڵام ناوبژیوانی یارییەکە هەر زوو توانی بگاتە سەر یاریزانی ناوبراو و ڕزگاری بکات. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندیخان.